ئەوەل بە ناوی خودای بەخشندە و میهرەبان. ئازیزان خۆشەویستان، ئەو ڕێکەوتی 11/12 ساڵی 2018. ئێمە کۆڕەکی دۆستانەمان پێکهێناوە، دەمانەوێت ئاهەنگێکی پڕ لە یادگاری تۆمار بکەین. بۆ برای زەدازم کاکە عومەر گوڵانی خۆشەویست، پێشکەشە بۆ خۆشەویستانە کاکە هۆزانی مام عەزیزی، کاکە عەبۆ قەساب، کاکە عومەر نینۆ، کاکە ئاسۆ ئەڵمانی، کاکە ئەندام زیرەک، کاکە ڕاوێژ کاوانی، کاکە دانای بەراشاوەی، کاکە زیاد یاخی خۆشەویست. پێشکەشە هەموو خۆشەویستانە گیان لەو بەرهەمەی دەبێت. هەرچی وێنەگرتنی ئەو ئاهەنگە دەکەوێت سەر شانی کاکە هەڵمەت مەنتک و کاکە سەید هیمدادی خۆشەویست، بە دەست و پەنجەی ڕژێنی خۆشەویست کاکە هێمنی مامەندی و دەنگی براتان ئامانجی زیبا. شاد بن. ئای شەوانە لەبەر تۆیە و خەریکی ئینتەرنێتم ئای لای ئینستا و فەیسبوک وەرە خەت چاوەڕێتم ئای مەجبوری سووتاندمی خاک و خۆڵی بەر پێتم، بەدڵ و بەگیان تۆم دەوێ هێشتا نازانی کێتم، عیشقی تۆ وای لێ کردم بۆ واز دەکەی شێتم، بۆ واز دەکەی شێتم. ئای لەبەر سەر سینگت دەمرم دەدرەوشێ وەکو زێڕیم، ئای جوانی وەک تۆم نەدیوە لە مەخمور و لە گوێڕیم، ئای یەک چەند جاری ناز دەکەی وەک بیێمی عەفگێڕی، دەی بەلام دا ڕادەبری بۆچی ڕوت وەردەژێڕی، هیچ ناڵێی هیچ نابیستی هەر دەڵێی ژێژ و هێڕی، خوا بکا لەگەڵی زوو دەبم ئەو شۆ دەبم بە پێڕی، ئەو شۆ دەبم بە پێڕی. ئای سەد خۆزگەم بەو ڕۆژانەی سوار دەبووین لە ئەکسێنتی، ئای ئێستا وەک جاران نایێ چات و لایک و کۆمێنتی، لە داخیوی دەشێشم ڕۆژێ دوو پاکەت کێنتی، وەختە خۆم ئینتیعار کەم لە خۆم بەستم TNT، یان لە دەوڵەت یاخی بم ئەمنش وەک 50 سێنتی، کەس نییە بۆ ئەوڕوپا بەڕێم کا بە گرێنتی، تکتی تەیارەی ببڕم سوار بم لە تڕانزێتی، سوار بم لە تڕانزێتی. ئای قەسەم بێ بەو خودایەی بە خۆی دەڵێ عادلم، ئای عومەر قسەی عەق دەکەم ئەگەر بدرێ لاملم، ئای واز دەکەم پیر بوویمە لای هەموو شتێک کاملم، پیر بووم کەلکم نمایە دەلەرزی دەست و پلم، عومرم 29 ساڵم دەڵێی موالی 40م، جارە چەند گرج و گۆڵ بووم ئێستا ئەز دەکەم شلم، هیچ کەس پێم ڕازی ناوی هیمداد بیکەم بە قلم، هێزی جارانم نییە شل بووی دە قاچ و قولم، دایمە شەڕ و هەڵامە بێ سەبر و تەعاملم، لە بەند و لە گۆرانی فەکم کەتێ و عادلم، ئێستا ئەو هەم لێهاتیە واز دەکەی فاشلم، خۆزگەم بە جاری جاران بەخوای دەتگۆ بلبلم. پیری ئاوای لێ کردم هەڵبەت ماڵی کاولم. ئای ڕەفیقی مای بێبادەم عەشقی چاوی سەیزادەم زولفت بکەوتە دەستم بە ئەمریکای بەرنادەم دەڵێی سوێندێکی دەخۆم سوێند بە عەزرەتی ئادەم لەسەر تۆ ئاشای دەکەم لای هەموو خانەوادەم بە کابرای ناو بازاڕی بێ دەعیە و بێ ئیفادەم بێوەژن مەکر بازا ناتوانم داوی بادەم بۆ عومەر گوڵانی سوکە ئینسانی سادەم هۆزانی مام عەزیزی باو بەندەی عەوادەم بۆ عەبۆ قەسابی هەتا سبەینێ ئامادەم هەڵبەدا تۆ شایەد بە سوکەی ئەو سەدهیم دادەم سێ بە سێم تەڵاق کەوێ ئێستاش خۆم بەوان نادەم. مەقسەدم کاروان و هیمداد و ڕێبازانە. ئای ماوەیەک بوو بێزارم دەمگۆ دڵم غەمگینە بوو ئای با کوردستان جێ بێڵم ئەخر کوا ئەوە ژینە ڕۆژە کارەبانیە ڕۆژەک ئەزمەی بەنزینە دەڕۆم دەست بە ئەوڕوپای بە هەشتێکی بەرینە ئەوە ژیانی ئەوڕوپای بە چاوی خۆت بیبینە لەوێ دەبینی خەڵکی لە کەمپەکان کەتینە ژن و منداڵ گەنج و پیر دەخەون لە کابینە دووری لە خزم و کەست دایمە دڵت عەزینە گەنجی ئاوا دەبینی جوانە ڕەزای شیرینە لەسەر جادەی کەوتیە موحتادی هیڕۆینە ژینی ئەوڕوپای وایە بەخوای بێ پەڕە و پینە لەوێندەر پێت نامێنێ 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 ئەوە ئیمان و دینە دووری لە داک و بابت بەشت ناڵە و گرینە سوێن بێتن هەڵی ڕێژم هەرسیم هەبێ لە سینە چۆن کوردستان جێدێڵم بەهەشتی سەرزەمینە مەسەلەی پێشینانە بەرد لە جێی خۆی سەنگینە بۆ عومەر نینۆیە ئێمە دۆستی یەکدینە شاد بێ ئاسۆ ئەڵمانی مسەلسەلی سەنگینە بۆ ئەندام زیرەکی لە بۆ ئێرە هاتینە شاد بێ ڕێوش کاوانی سەر هەڵێنە و بمبینە دانا بە لاشاوە لە هەولێر یەکەمینە شادی جیهاد یاخیە شایستە یافەرینە بۆ عومەر گوڵانی خۆزە ڕەزای شیرینە هۆزانی مام عەزیزی مەردی سەر ڕووی زەمینە بۆ عەبۆ قەسابیش بمبینە لەو دوربینە بمبینە لەو دوربینە. ئای شەو بۆ یارە جوانەکەم ئەوەی وەفا بێنیتە شەو بۆ یارە جوانەکەم ئەوەی وەفا بێنیتە نازانی ئاماز یاخی شێت و شەیدە جوانیتە هەر من ئاواری تۆمم ئای تۆ ئاواری چیتە سەیری دڵی شێتم کە دەسووتێوە کبریتە لە بەرەو مەم پێی دەبرم چەند پڕ و توند و قیتە هێندە زندی و زۆرزانم عەینەن دەڵێ عیفریتە بەخۆی چەند شۆخ و شەنگە کابرای مێردی ساقیتە بۆ عومەر گوڵانی ئاواتم سەربەرزیتە بۆ عەبۆ بۆ ئاسۆیە و بۆنگۆیا و شریتە. ئای لە دووری بەژن و باڵای بەشم پەژارە و غەمم لایە مشتێکم زۆرم بەس لە لوتفی تۆم کەمم دەیکەمە فیدای چاوی هەرچی لە دنیا هەمە ئەو کاتەی تۆ دەبینم دڵخۆش و ئاسوودەمە بۆچی دوورم لێ دەگری ئەوە زوڵم و ستەمە ڕەنگ زەرد و پەرێشانم غەمبارم هەموو دەمە بەدڵ عەز دەکەم بمرم نەزانم لەو ماتەمە بۆ جیهان یاخیە لە خزمەتیدا هەمە دانا بە لاشاوە هەتا وەسفی کەم خەمە شادی ڕاوێژکاوانی دەیناسم موحتەرەمە بۆ ئەندام زیرەشی بۆی دەڵێم کەمە کەمە ئەو خوایە لێتم بە دوورکا هەرچی پەژارە و غەمە لەگەڵ ئاسۆ ئەڵمانی بەخۆی برا گەورەمە بەندی عومەر نینۆیە و دەیڵێم بێ گاڵتە و گەمە. ئای ڕۆژێکیان لە ئازادی دەڕۆیشتم بە پیاسە چیژێکی جوانم بینی باڵای دەتگۆ ڕێواسە سەر کوڵمەی دەدرەوشاوە دەتگۆ شوشە و ئەڵماسە بە هێواشی لە دووی چووم پێم گوت چۆنی هەناسە ساش و چۆنیم لەگەڵ کرد دەیگۆ کاکە چ باسە پێم گوت تۆ ناوت چییە دەیگۆ ناوم ڕێناسە ئەمنیش بە خەونی پێم گۆ ئەمنیش ناوم ئاراسە ماڵمان لە ئازایەتیە و عاشیرەتم بلباسە هەر کە جوانی تۆم بینی دڵم کەوتە وازوازە ئیدی لەو ڕۆ بەدواوە شەیدای تۆمە بمناسە دەڕوە خۆی دەلەنجێنێ دەڵێی ماستیس کلاسە بۆ عومەر گوڵانی دەیخوڵقێنم عەماسە پایەدار بێ کاک هۆزان هەر دەڵێ شۆڕە لاسە بەندی عەبۆ قەسابیە زانایە وەک هەیاسە لەگەڵ عومەر نینۆی دایمە شایانی باسە بژی ئاسۆ ئەڵمانی جێگای ڕێز و سوپاسە بۆ ئەندام زیرەکیش دەیڵێم ئەو بەندە خاسە دەیڵێم ئەو بەندە خاسە. ئای پیاو سەری سوڕ دەمێنێ لە نازی ئەو عەفریتەی شێت و شەیدای کردیمەم ئەو بەژنە ڕێک و قیتەی ئەی فەلۆ بەژنێ باریک مێردی کرد بەو ساقیتەی ئەی فەلۆ بەژنێ باریک وا دەژی لەو کۆریتەی نازانم کو مێردی کرد بەو کابرایە ساقیتەی شەوێ تاکو بەیانی داڵێتن لە لیتەی یاخۆ مێردەکەی بمرێ لۆ خۆم لێبدەم لافیتەی ئەو شۆلۆی دەستمە ژوانێ بکەومە قوڕ و لیتەی دەستمە پێش دەرچی ماڵیان دەری دەینم بە فیتەی وەک گەریلای پەکەکەی لە خۆم دەدەم خەریتەی وەک پێشمەرگەی یەکێتی تەنزیمم لە کۆمیتەی پارتی زیندانیم داتێ لە زیندانی زاویتەی بەخوای تازە بەرنابم بە 2000 واسیتەی بۆ دانا و جیهادی وا دەیڵێم لەو شریتەی بژی عومەر گوڵانی بە قوربانی تۆی دەکەم دهۆک لەگەر زاویتەی.